لە نسیتۆی خۆرهەڵاتی ناوەڕاست مەسلەی شەڕ لەگەڵ داعش و مەسلەی دوای داعش تاوتۆکرا. مەککۆرمەک سەبارەت بە شکستی چەکدارانی داعش دووە. 40,000 foreign fighters traveled to Syria in 2013. لە ساڵی 2013 و بۆ 2016 40,000 شارکەری بیانی چونەتە نێو سووریا و هەڕەشەیەکی گەورە بوون بە تایبەتی بۆ سەر خەڵکی شارەکان. بەڵام ئەوان ئێستا نەدەتوانن بچنە نێو سووریا و نە ئەو شارکەرانی لە نێو سووریادان دەتوانن هەڵبێن. ئەوان لە عێراق یان لە سووریادا دەکوژدێن. ئێمە لەسەر ئەوە مسۆگەری. هەروەها ئاماژەی بە پێشوەچوون لە بواری یارمەتیدانی مرۆڤاتی کرد. بەگشتی لەو هەڵمەتەدا ئێمە لە ساڵی 2014ەوە لەگەڵ هێزەکانی خۆجێی 70,000 کیلۆمتری چوارگۆشەمان لە چنگ داعش ڕزگار کردووە. 5 ملیۆن خەڵک کە لە ژێر دەستی داعشدا بوون ڕزگار کراون. لە ئەوەش گرنگتر هەموو ئەم هەرێمانە کە هێزەکانی هاوپەیمانان ڕزگاریان کردوون پارێزراون. واتە بەجێی ناهێڵین کە داعش سەر لە نوێ داگیریان بکاتەوە. بۆ پاش کۆتایی شەڕ لەگەڵ داعش و داهات و عێراق چەند ڕۆنگەیەکی خستە ڕوو. کرانەوەیەکی مێژووی لە نێوان عێراق و عەرەبستانی سعودیەدا لە ئارایە هەیە. ئەوە بابەتێکە دەتوانین هاندەری بین. بەڵام ئەوە مەسەلەیەکی نێوان حکومەتەکانی دوو وڵاتە لە سەری سازاون و ئەوەش زۆر گرینگە چونکە باز لە کرانەوەی سنوورێک دەکەن کە لە ساڵی 1990ەوە داخراوە. هەروەها پرۆژێکی ئاوەدانکردنەوەی سەر سنووری ئۆردنە کە مانگانە 1 ملیارد دۆلار کاری بازرگانی تیا دەکرێت. لە پاش داعش مەسلەی مەترسی ئەلقاعیدە بە تایبەتی لە سووریادا لە گۆڕەدایە. لە ماوەی حوتەی ڕابردوو لە راپۆرتی گشتیدا وێ دەچێت ئاماژە هەبێت کە ئەلقاعیدە لە سووریا هەوڵدات پەناگای زیاتر وەدەست بێنێت و خۆی تێکەڵ بە جەماوەری خۆجێیی و هێزەکانی تری نێو سووریا بکات. باوەڕش وایە کە ئەلقاعیدە بە کەڵک وەرگرتن لە ڕابردوو سەر لە نوێ بە شێوەیەکی نوێ خۆی ڕەک بخاتەوە. هەمزە بن لادن کوڕی ئوسامە بن لادن پێدەچێت لەلایەن قاعیدەوە وەک سیمایەکی نوێ بۆ دەسەڵات هەوڵ بدات. ئاخافتنەکانی ئەم دواییانی ناوبرا و ئاماژن کە دەیەوێت پلەی ئەلقاعیدە وەک ئەندازیاری سەرەکی جوڵانەوەی جیهانی لە جیهاندا نیشان بدات و ناوبرا و لەم دوایەنەدا بە ئەنقەس لە دژی داعش قسەی نەکرد بۆ ئەوەی دەرفەتێک بخوڵقێنێت و سەر هەڵبداتەوە. وەک مەککۆرمەک باز دەکات ئەمریکا لە شەڕی دژی توندڕەوی هەروە بەردەوام دەبێت. ئێمە هەر بەردەوام دەبین هەتا هەموو شوێنەکانی ژێر دەستی داعش ڕزگار بکەین. هەڵبەت ئێمە تێدەگەین کە ئەوان وەک تۆڕی شانەی تیرۆریستی دەمێننەوە کە دەیانەوێت لە شوێنی تری جیهان سەر هەڵبدەن. هەر بۆیەشە هاوبەندی جیهانیمان پێکێناوە. ئێمە هەتا 20 ساڵی تر گوشار لەسەر ئەوان هەڵناگرین. هەروەها کوتیشی ئەوە مەسەلەیەکە بۆ ماوەیەکی درێژخایەن لەگەڵی ڕوبەڕوو دەبن.